ئەمڕۆ چوارەم ڕۆژە ئاگرەکەی چیای برادۆست کۆنتڕۆڵ نەکراوە، ئەو ئاگرەی کە لە چیای برادۆست کەوتووەتەوە، بەرگری شارستانی ئەڵێت گومانی گومانی زۆرمان ئەوەیە کە ئاگرەکە بە دەستیان قەست بێت، چونکە پێنج جار لەلایەن تیمەکانی بەرگری شارستانیەوە ئاگرەکە کۆنتڕۆڵ کراوە، وەکو لە دیمەنەکانیشدا دیارە تاوەکو ئێستا پێنج جار لەلایەن تیمەکانی بەرگری شارستانیەوە ئاگرەکە کۆنتڕۆڵ کراوە و لە دوای ئەوە دووبارە سەری هەڵداوەتەوە. ئەم ئاگرە چوار ڕۆژە کەوتووەتەوە لە چیای برادۆست کە بڵێم ئاگرەکە بە دیاریکراوی لە پشتی گوندی باڵێکیانەوەی کە لە سەنتەری شاری سۆرانیشەوە نزیکە ئاگرەکە بەهۆی ئاگرەکەوە ڕووبەرێکی زۆر لە پاوان لە دار و دەوەن دار سوتاون ئەمە جگە لەوەی کە چەندین ئاژەڵ و باڵندەی کێویش هەر بەهۆی ئەم ئاگرەوە سوتاون تیمەکانی بەرگری شارستانی بەردەوام سەرقاڵی ئەوە بوونە کە ئاگرەکە کۆنتڕۆڵ بکەن من کەمێک پێشتا قسەم لەگەڵ کاروان میراودەلی بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران کرد ئەو باسی لەوە کرد کە گومانی زۆریان ئەوەیە کە ئاگرەکە بە دەستی ئەنقەست تێ بەربدرێت و ئەوان لێکۆڵینەوە ئەکەن لە هۆکاری ئاگرەکە و بەدواداچوونی جددی ئەکەن بۆ ئەوەی هەر کەسێک کە دەستی هەبێت لە کردنەوەی ئەم ئاگرە ڕاپێچی دادگایەکەن و لێپێچینەوەی یاسایی لەگەڵ ئەکرێت. ئەو باسی لەوە کرد کە ئێستا شەش تیمی بەرگری شارستانی لەوێن لە چیای برادۆستن بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرەکە، بەڵام کارەکانیان قورسە، ئەرکی ئەوان قورسە، بەتایبەت ئەمڕۆ کە ئاگرەکە زیاتر تەشەنەی کردووە، ڕووبەرێکی فراوانتری چیایەکەی داگرتووە، تاوەکو ئێستاش بەردەوامە لە سووتان، ئاگرەکە بەردەوامی هەیە و بەپێی قسەی کاروان میراودەری بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران، لە ماوەکانی ڕابردوو لەو چوار ڕۆژەدا پێنج جار کە ئاگرەکەیان کۆنترۆڵ کردووە بە تایبەت دوێنێ شەو وتی لە کاتژمێر نۆی شەو ئاگرەکەمان کۆنترۆڵ کرد لە دوای ئەوەی کە ئاگرەکە بەش ڕێژەی سەداسەد ئاگرەکەمان کۆنترۆڵ کرد تاوەکو نزیکەی دوو کاتژمێر و نیو بۆ سێ کاتژمێر دوای ئەوەی کە ئاگرەکەمان کۆنترۆڵ کرد لە شوێنی ئاگرەکە ماینەوە بۆی چاودێری ئاگرەکە بکەین یاخود چاودێری ئەو بکەین کە دووبارە سەر هەڵداتەوە تەواو دڵنیا بووینەوە کە تیمەکانمان بە تەواوی دڵنیا بوونەوە لەوەی کە ئاگرەکە بە تەواوی کۆنترۆڵ کراوە بە ڕێژەی سەتاسەد و و لە هیچ شوێنێک سەری هەڵنەداوەتەوە بەڵام لە دوای ئەوەی کە نزیک کاژمێر دوانزەی شەو تیمەکانیان شوێنی ئاگرەکەیان بەجێهاشتووە لە بەرەبەیان نزیکەی کاژمێر سێ بۆ چواری بەیانی دووبارە ئاگرەکە سەری هەڵداوەتەوە وەکو لە دیمەنەکانیشدا دیارە تاوەکو ئێستا ئاگرەکە بەردەوامی هەیە و کۆنترۆڵ نەکراوە.